بشی پرستاری منداڵان لە زانکۆی راپەڕی سیمپۆزیۆمێکی بەمەبەستی دەستنیشانکردنی هۆکار و چارەسەرەکانی نەخۆشی ئۆتیزم لا منداڵاندا ساس کرد. ڕێکخەری سیمپۆزیۆمەکە دەڵێت ئامانجیان ئەوەیە زەنگێکی ئاگادارکردنەوە سەبارەت بە هەڕەشەی نەخۆشی شەبەنگی ئۆتیزم بدەن با گوێی خەڵکدا بۆ پاراستنی نەوەی داهاتوو لەو مەترسیە. ئێمە هەستمان بە چەند حاڵەتێکی زیاد لە نائاسایی پێویست کردووەکە ئەوا دەردەکەوێت ئەم حاڵەتە لە ناو جیلی داهاتوومان منداڵەکانی داهاتوومان ببێ بە گرفتێکی گەورە و ببێ بە بەربەستێک لە بەرەو پێشتوونی منداڵان لە داهاتوودا. بۆ ئێمە وەکو کۆلیژ پەرستاری مەبەستمان لەم سیمپۆزیۆمانکردنی ئەم سیمپۆزیۆ ئەوەیە کە ببێ بە هەنگاوێکی دەستپێک و بۆ ئەوی بتوانێت پرۆژەیەکی نیشتیمانی لە بارەی ئۆتیزم و هۆکارەکان و ڕێکارەکانی ڕێگرتن لەو زیادبوون پسپۆران و دکتۆرانی دەروونزانی دەڵێن لە ڕووی چالاکی کۆمەڵایەتی و پەیوەندیەکانی توشبووانی ئۆتیزم با دەوروبەرەوە لا سێ ساڵی یەکەمی تەمەنی منداڵدا دەردەکەوێت لا قسەکردن تێناگەن یاخود بەگران توانای تێگەشتنی وشەکانیان هەیە و ناتوانن گوێ لەوانی تر بگرن. بەپێی سەنتەرەکانی توێژینەوە دەرکەوتووە ڕێژەی توشبوون لەو منداڵانەدا زیاترە کە بەڕێژەیەکی زۆر مۆبایل و ئایپاد بەکاردەهێنن. هەروەها پێنەدانی شیری دایک با منداڵ یەکێکی ترە لە هۆکارەکان. نیشانە دیارەکانی ئەو منداڵانێک ئۆتیزمیان هەیە لە ڕوانگەی پەیوەندی کۆمەڵایەتیە کە ناتوان پەیوەندیش کۆمەڵایەتی دروست لەگەڵ دەوروبەر تەنانەت لەگەڵ دایکیشان ببەستن. ئەو گرفتی قسەکردنیان هەیە زۆربەی کات دوا دەکەون لە قسەکردن و توانای یاریکردن بە کەلوپەلی وەکو منداڵی ئاسایی نیە. ئەنجاری وای خوو دەگرێ بە یاریشی دیاریکراوە یان ڕەنگێشی دیاریکراوە. دەرکەوتووە بەپێی ئەو ناوەند و سەتەرەکانی توێژنەوە دەرکەوتو ئەو مناڵانێکە لە بەردەم شاشە زیرەکان دادەندرن دەبێتە هۆی شێواوی یان دەبێت کاریگەری دەبێت لەسەر ئەم گەشەکردنە چکە بە سروشتی خۆی دەتێناپەڕێت. خواردنیش بەڵێ دەورێکی سەرەکی هەیە بەڵام بەداخۆێمە بینین زۆرێک لە بازار پڕبووە لە کۆمەڵی خواردنی ناتەندروست بۆ منداڵ و دایکان خۆیان زۆر جار کەمتەرخە من لە پێدانی شیری خوان کە هیچ بەدیلێکمان نییە بۆ شیری دایک. لا سنووری ئیدارەی ڕاپەڕی هیچ سەنتەر و شوێنێکی تایبەت بە ئۆتیزم نییە. ئامارەکانی توشبوونیش تا دێت ڕوو لا زیادبوون دەکەن. مامۆستایەکی ئاینی دەڵێت لە ڕێگەی خێرخوازانەوە لا هەوڵی کردنەوەی سەنتەرێکی تایبەت بە ئۆتیزمدان لا سنووری ئیدارەی ڕاپەڕین. بیرمان لەو کردوەوە سەنتەرێکی ڕاهێنانی منداڵی ئۆتیزم دروست بکەین کە لە ئیداری ڕاپەڕین سەنتەرێکی وای لێ نییە بە شتەکانی تێدا بێ مواسەفاتی هەبێ. دروستکردنی سەنتەرەکە سەنتەرێکی ستاندار دەبێت گەر ئینشاءاللە ئێمە دەمانێت سەنتەرێک ستاندار بێ و بە شێوازێک بێ بتوانێ بەشێکی زۆر لە کێشەکانی خێزانەکانی منداڵی ئۆتیزم چارەسەر بکە لە ڕووی ڕاهێنانەوە. بتوانرێ حتابیر لەوە دەکرێتەوە کە ئینشاءاللا بتوانین قوتابخانەشی لەگەڵدابێ هەوڵ دەدەین. بەپی سەرچاوەکان لا باشووری کوردستان ساڵانە 50 منداڵ وەکو توشبووی ئۆتیزم تۆمار دەکرێت و تاوەکو ئێستا نزیکەی 3000 حاڵەتی ئۆتیزم دەستنیشان کراون. زۆرینەی کەسوکاری توشبووەکانیش ڕەخنەی توند ئاراستەی دەستگا پەیوەندیدارەکانی حکوومەتی هەرێم دەکەن کە وەکو پێویست با دەمیانەوە ناچن. لادەڤەری ڕاپەڕینەوە ڕێناس ئەرسەلان کەناڵی پەیام.